ئامانجی ئێمە لە سەرخستنی لیستی کۆمەڵی دادگەریش مارە 1947 ئەم ئێوارەیە هاتین بۆ ناو شارەدەی باوەنوور بۆ دابەشکردنی کارت و پرۆشەری کارت بەسەر هاوڵاتیانی ئەم سنورە بۆ ئەوەی کە پاڵپشت بیت تەواومان بکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری و داوامان لە خەڵکی ئەم سنورە هەیە پاڵپشتمان بۆ ئەوەی بتوانین خزمەتی زیاتری خەڵکی کوردستان بکەین، بتوانین زیاتر پشتگیریان بین بۆ ئەوەی لیستەکەمان بە جوانی و داکۆکیە کارێکی سەرسەخت بێت لە پەرلەمانی کوردستان بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. زاده دنگ بدهی و که ام وسیعتی من تو خواب گرگوی هرکیت حال بجارد با داشایتی ابی رازی بی و نهایتی چی تاوان بکار شریکی لای خواد درو دلسو نمزاریش نای خواد.